لێرە لە سنووری قەزای چوارتا ئاوی شاخە سوور بە خوڕ دەڕوات و چاوی هەمووانیش لەسەر شەپۆلەکانە بەو هیوایەی تەرمی ساردی بڕوا جەزا سەر ئاو بکەوێت. سێ ڕۆژە ئەم ئاوە گەنجێکی 23 ساڵانی لە ئامێزی ساردی گرتووە و لە ژێر شەپۆلەکانیدا جێماوە. گەنجێک کە تەنیا بۆ ساتێ خۆشی هاتبوو، بەڵام هەموو شتێک لەو چرکەساتەدا کۆتایی هات کە بڕوا گوێی بە تکای هاوڕێکەی نەدا و بۆ مەلەکردن جەستەی خۆی بە ئاوێکی خوڕ سپارد. لەو چەوە لمانە هاو بۆ ئەم سەرانە تەقریبەن تا ڕوبعێکی ئەویا هاو ئەوی کە ئاوەکە یەتە خوارەوە تا ڕوبعێکی ئەو مسافەیە ئەوتر ئاوەکە وردە وردەی هێنا خوارەوە چوە لای قەراخەوە دەستی بۆ قەراخەوە گر خۆی بێ ڕانەگیرا هەڵیان ناوە ئەو کۆلەوانە. ئەی نەیەزانی ئێرە شیشی تیایە مەسەلەن ئێوە شارەزا نەبوون؟ بۆ شارەزا بەرەوەڵا شارەزا بووین بەڵام خۆ کە ئەجەلی هاو بڵێم چی ئەگینا من زۆر هینم تیا کرد کە نەچێ. دواین جار لە کوێ ون بوو لە پێش چاوتا تۆ؟ ئا لەو کۆلەیا بوو. لەو کۆلە من چوومە سەر ئەو چیمەنتۆیە لەسەر ئەو چیمەنتۆ سێرمە کرد سێ چوار جار خەریک بوو خۆم بەڵام نەموێرا ویستم چووم بۆی نەموێرا. هاواری ئەکرد یانی بڵێ. نا وەڵا یەک شت بەس دەست و قاچیشی دیار بوو یانی ئەوە نەبوو هەموو گیانی دیار بێ. ئێستا مەلەوانەکان لە نێو قوڵاییە تاریکەکاندا بۆ تەرمێکی نادیار دەگەڕێن. ئەوەی دەیبینن ئەو حەوزەیە حەفلەکەمان دانایە، ئەو حەوزە لە ژێرەوە ئاوەکە دەسوڕێ بە سورعەت دەسوڕێ، گومان دەکەین جەنازەکە لە ناوی بێ، گومان دەکەین ئەگەر لێرە بوو خێر عەلا خێر، لێرە نەبوو دەچینە خوارێ و گۆمەکان دەگەڕێین و دۆزینەوەی ئاسانە ئیشاڵا، گومانم وایە یەک دوو ڕۆژە بە تەواوەتی ئیشاڵا دەدۆزرێتەوە، بەس لازمە تەحەمولمان لێ کەن و دوعای خێرمان لۆ کەن. من خۆشیشم ئەوێ بەس چۆن نەوێشتم. خەڵکی لای ئێمە ئێزانێ قسەی پێ مەکە. خەڵکی ناوچەکە تکا دەکەن و دەڵێن، مەبن بە قوربانی ئەم شەپۆلانە، مەهێڵن سەیرانەکانتان ببێت بە تەمومژ و کۆتایی بە خەونەکانتان بێنێت و مەلە لەم ئاوانەدا مەکەن کە ژیانی دەیان گەنجی دیکەی سەندووە. خەڵک دێتە ئێرە بۆ سەیران، بۆ مەلەکردن، تو چیان پێ ئەڵێی؟ وەڵایی ئەوەی مەلە نازانێ نەچێتە ئێوە. ئەوەی مەلەش ئەزانێ هەر کارەسات نیە ئاوی. ئەرە وەڵا کارەساتە برا ئەوە چوار پێنج ڕۆژە ئەم خەڵکە گیری خواردوە لێرە. گوناحە بەڕاستی کارەساتە. ئەگەر داوا لە خەڵک ئەکەین پۆشتێ بە خۆیان بێنێتەوە ئەو گەنجانەمان سەرکێشن دڵی دایک و باوکیان نەسوتێنن ڕێمایەکانی هاتوچۆ جێبەجێ ناکەن هی ژینگە جێبەجێ ناکەین دارستان جێبەجێ ناکەین ئەی هەموو خەڵکەکە خەتاکەی کەوتە سەر گەنجەکان بەڕاستی گەنجەکان دڵ و باوکی دڵی دایک و باوکی خۆیان نەسوتێنن داواتان لەو خەڵکە ئەکەین تۆزێ وەش بە خۆیان بێنەوانێ ئەم ڕێگاوبان و ژینگەی خۆمانیان خۆش بوێ. چاوەڕوانییەک کە لە هەموو خنکانێک پڕ ئازارترە، لێرە نە مەلەوانەکان ماندوو دەبن و نە کەسوکارەکەشی چاو لە ئاوەکە هەڵدەگرن. هەمووان لێرەن بۆ ئەوەی بڕوا بە تەنها جێنەهێڵن. ئەم هەوڵانەش بۆ ئەوەیە بڕوا لە باوەشی ڕووبارەوە بگەڕێنەوە بۆ باوەشی خاک تا چیتر بۆنی نادیاری لەم چەمەوە نەیەت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.